وكو غدارن بيش دو سال هاوكاري باشا كان لنا حكومة تشي لانكي مايو تشي بو غاز شي بو اوشتاني كبيويستا بو جوتيار زورتاكم دراو بو جوتيار بلامكم ماوي دو سالا بوهي ام قيراني دارايو لاو حكومتي كردستانا بو دو سالا تايسا هشتك نهاتوا بتایبەت کیمیاوی زۆر پێویستە بۆ جوتیار ئیساکی زان لە دەرەوە جوتیار ئەیکرێ بە نرخێکی زۆر گران زۆر پێویستە و ئەبوا بدرا بەڵام وکو بەداخەوە بۆ ماوەی دو ساڵە تا ئیساکی شتێکمان بۆ ناتو وەکو کیمیاوی دابەش کرێتە سەر جوتیارە ئەوانەی کە پێویست بێت لەم ڕۆژە نییە بەهۆی ئەم قەیرانی دارایی وکوتمان بەتایبەت دانەوێڵا پا 2014 تەسلیم حکومەتی عێراق کراوە لێرەوەی گراوە لە کەلار و لە هەموو کوردستان هاتوان بڵێ تا گوستاکیان زۆربەی پارەی جوتیارەکان نهاتووە ئەویش بەهۆی نازان بڵێم قەیرانەوە یانەکو بەهۆی حکومەتی عێراق و نەیناردووە مەترسی ئەوەی لێ ئەکرێت جوتیار لەتوانایە نەبێنێت ئەو کشتوکاڵە بکرێت ئەو بەرهەمە بەدەست بێنێت بۆ یەکەم لە ڕووی خزمەتگوزاریەوە زۆر کەم بۆ تۆ نییە دوامیش وەکو دانەوێڵەکەی قیمەت ناکات ئیستا جوتیار بۆ نمونە ئەو هەموو گەنما ئەیکێڵە بەرهەمێنێت بەڵامەکو ئەگەر کەسێک نەبێت بیسی بکرێت لێ وەکو حکومەت دەیکرێت ئەویش ناچارە بێت بۆ ئەوەی کەمی کاتەوە بەرهەمەکەی